ئازیزەکانی هاوڕێم چۆنن؟ هیوادارم زۆر زۆر باش بن. زۆر دڵخۆشم ئەمڕۆش لە بەرنامەیەکی تری ژیری و دیاری گەڕامەوە لاتان. بەڵام با پێشەوەی بڕۆینە ناوەڕۆکی بەرنامەکەمان پێم خۆشە ژمارەکانتان بۆ بخوێنمەوە. ئەتوانن پەیوەندی بکەن بە ژمارەکانی 0770 460 9999 و هەروەها 0751 849 03 13 و هەروەها پێم خۆشە سوپاسی سپۆنسەرەکەمان ئایکیو بکەین کە خەڵاتی زۆر زۆر جوانی بۆ ئامادە کردوون. کێمان لەگەڵە؟ ئایلا؟ ئەیلا چۆنی؟ ئەیلا تۆ گوێ لە منە؟ ئایلا. ئایلا چۆنی؟ بەڵێ باشم. هەر باش بی. ئەمڕۆ چۆن بەڕێ کرد ئەیلا؟ بەڵێ. ئەمڕۆ چۆن بوو ڕۆژەکە و چۆن بوو خۆش بوو جیاواز بوو جیاواز نەبوو چی و کرد چی و نەکرد؟ هاوکاریم کە کارەبامان بڕا. ئۆ کارەباتان بڕا کەواتە من قسە و لەگەڵاکەم تاوەکو کارەبایەتەوە باشە؟ باش. ئەگەر کارەباش نەهاتەوە هاوکاریتەکەم لە پرسیارە باشە؟ باش. کەواتە ئێستا تۆ پێم بڵێ پێم خۆشە جارێ قسە بکەین تاوەکو کارەبایەتەوە ئەگەر کارەبا نێتەوە ناتوانم هاوکاری بکەم لە بروی بڕگەکانمان بۆ بە دیجیتاڵی ئەوە تەزانی تۆ؟ باشە. زۆر باشە ئەیلا یەکەم پرسیارمەوە بوو کە ئەمڕۆ چۆن بوو ڕۆژەکە و چۆن بەڕێ کرد خۆش بوو؟ لە ماڵ داپیرەم بووم. لە ماڵ داپیرەوە بووم ئای کە خۆشە ماڵی داپیرە. ئەی چیتانە کرد لە ژوورەوە بوو بۆ ئەروەڵا خۆتان؟ خۆشە. منی زۆر حەزم لە ماڵی داپیرەیە. بەڵێ. ئەی چیتە کرد خەریکی خوێندنەوە بوو یاخود یاری کردن یاخود شەوان داپیرەم چیرۆکم بۆ لێ. داپیرە و چیرۆکە بۆڵێ؟ بەڵێ. کە خۆشە ئەی چیرۆکەکەی چی بووە ئەتوانی بۆ منیشی بڵێی؟ ئەوە کێیە تەپە تەپەکە کافە و پڕم پڕ لە خۆڵەکە. ئەو منم منۆکێ سامەیە بزبزۆکێ کێ خواردێتی کاری من با بێتە شەڕەجەنگی من. ئافەرم هاوکارانم چەپڵەیەک لێن بۆم هاوڕێزمان چونکە چیرۆکی داگیرەی وت. ئەدەی پێم بڵێ تۆ هەفتانە چەند جارە ڕووی بۆ ماڵی داپیرە؟ بەڵێ. هەفتەی چەند جارە ڕۆی؟ زوو ئەڕۆم. زوو زوو ئەڕۆی؟ ئێستا دەوامم نییە لەم کاتەیە. ئا دەوامت نییە. ئەی تۆ لە قوتابخانە بووی ئەیلا؟ بەڵێ. لە قوتابخانەشە ئافەرم ئەی پۆلی چەنی؟ پۆلی یەک. زۆر باشە بەڵام ئەبێ بیرە نەچێ کاتێ بڕۆی بۆ ماڵی داپیرە یاخود هەر کەسێکی تری نزیکت کە قوتابخانە و نەبێ وانە و نەبێ تاوەکو ئەرکی ماڵەوە بکەی باشە؟ لە چەمچەماڵ ئێمە ئیزن دراوی پۆلی سێ و ئەوانە هینە ئیمتیحانیان هەیە. ئا ڕاستەکەی تاقیکردنەوەیان هەیە پۆلی چوار و پێنج و شەش و حەوت و ئەمانە بەڵام پۆلی یەک و ئێرە دوو و سێ لافاو نییە. بوو. بەڵێ؟ ئیمتیحان دا و دوا کەوت. ئا دوا کەوتووە. ئێ کارەباتان هاتەوە ئەیلا؟ نەوەڵا. نەهاتۆتەوە کەواتە با تۆزێکی تر قسە بکەین. قسە بکەین تۆزێکی تر؟ باشە. باشە بۆچی ئیمتیحانتان دواکەوە ماڵتان لە کوێیە؟ چەمچەماڵ. لە چەمچەماڵی. لافاو بوو. ئۆ بەهۆی کارەساتەکەوەیە. کێشە نییە هاوڕێکەم. بەڵێ. گرنگ ئەوەیە خۆ زۆر باش ئامادە بکەی بۆ وانەکانە باشە؟ ئەو کاتانەی کە لە ماڵەوەی هەوڵ بە دەرفەتێک بێ بۆی بە باشی وانەکان بخوێنی. بەڵێ. هەر بژی. ئەی باشە زۆر خوشک و برا زیرەکم. زۆر زیرەکی زۆر زۆرم پێ خۆشە کە دایکم ئاوا هاوکاری زیرەکی. مەکە. کێ هاوکاریتەکە؟ لە دەرزەکانما لە دەرزەکانما دایکم هاوکاری مەکە. ئەی سپاسی دایکت بە یەکەم کرد؟ دەرچووم. ئەی سپاسی دایکت کرد؟ وەرزی یەکەم. وتت دایە گیان زۆر سوپاس کە هاوکاری مەکەی؟ بەڵێ. هەر بژی، پێویستە هەر کەسێک لە خانەوادەکەمان دایکێ بێ یاخود باوکە بێ هەر کاتێ هاوکاریان کردی پێویستە بڵێ سوپاس دایە گیان سوپاس باوە گیان. بڕگەکان بەشکم پرسیارەکە. ئا من ناتوانم لە ئێستا پرسیاری بڕگەکانت لێ بکەم لە بەرەوەی کارەباتان نییە. بەڵێ. باشە کەواتە بەو هیوایم جارێکی تر پەیوەندیم پێوە بکەیتەوە باشە؟ زۆر دڵخۆشم زۆر دڵخۆش بووم کە پەیوەندیەکە وەرگیراوە هیوادارم هیوادارم جارێکی تر پەیوەندیمان پێوە بکەیتەوە کە کارەباتاناتەوە باشە؟ باش. زۆر باشە خوات لەگەڵ هاوڕێ جوانەکەم بەنیازی دیدار. مناڵان ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن لە ڕێگەی ژمارەکانی ژمارەکان بخوێنمەوە قەیچێکە با بخوێنمەوە خۆ مناڵانی هاوڕێشمان گوناحن حەزەکەن پەیوەندیمان پێوە بکەن ئەتوانن پەیوەندی بکەن بە ژمارەکانی 070 460 9999 هەروەها 0751 849 03 13 ئینجا داوای لێبوردن لەوانە ئەکەم کە کارەبایان نییە چونکە ئێمە ناتوانین هاوکاریان بکەین بڕگەکانمان هەمووی بووە بە دیجیتاڵی هەتاوەکو ئەزانن من وەڵامەکانیش نازانم ئەگەر شتێک بزانم هاوکاری هاوڕێکان مەکەم بەڵام ئەگەر نەیزانم ناتوانم هاوکاریان بکەم چونکە وەڵامەکانم لا نییە منیش باشە با سپاسێکی دەی بزانەزانە نەبێ سپاسی کێ بکەین سپۆنسەرەکەمان ئایکیو کە خەڵاتی زۆر زۆر جوانی بۆ ئامادە کردوون بۆ مناڵە ئازیزەکانی هاوڕێمان بۆ ئەوەی سوودی لێ ببینن کاتێک کە پەیوەندیەکانتان هەڵگیرا لە بڕگەکانە سەرکەوتوو بوون ئێمە خەڵاتمان بۆ ئامادە کردوون بە سپۆنسەری چی ئایکیو اینجا هاوڕێکمان لەگەڵایە مالی مالی چۆنی مالی گەو لەمە مالی مالی تۆ گوێ لەم نا مالی گوێی لە من نییە. مالی ئەگەر گوێ لە منە بڵێ بەڵێ گوێم لێتە. مالی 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 ئەگەر زۆر بە باشی گوێ لە من نییە پێویستە دەنگی تەلەفیزۆنەکە و کسکەیت و لە ڕێگەی موبایلەکەەوە قسەم لەگەڵا بکەی باشە؟ مالی مالی گوێی لە من نییە هاوکارانم. بەداخەوە پەیوەندەکەی مالی داخرایەوە. زۆرم پێ ناخۆشە هاوڕێکانم یان کارەبایان نەبڕێ یاخود پەیوەندەکەیان داخرێتەوە. حەزەکەم باسی شتێکتان بۆ بکەم. ئێوە ئەزانن هەم بەرنامەکەی ژیری و دیاری هەم بەرنامە ڕیکۆرد کراوەکانی تر ئێمە لە channel ی یوتوبی کورسات کیدز دایانە بەزێنین واتە گەر بێت و تۆ ئاگاشت لێ نەبێ لە تەلەڤزیۆنەکەوە یاخود کاتت نەبێ ئەتوانی کاتێکی تر سێری چی بکەی سێری یوتوبەکەمان بکەی بۆی ئاگاو لە هەموو بەرنامەکانی ئێمە بێت زۆرم پێخۆشە هەروەها ئێوە ئەزانن ئێمە ڕۆژانە هەموو ڕۆژێک ماوەی مناڵە بووە بە دوو کاژمێر ئەوەتان ئەزانی؟ ها بێگومانەتان زانی لە برۆی ئەزانم بینەری ماوەی مناڵانن لە سەعات سێوە بۆ سەعات پێنج سەعات سێ بۆ پێنج ئەوە چی بوو هەڵەم کرد لە سەعات سێوە بۆ چوار بەرنامە ڕێکۆرد کراوەکانمان دەست پێەکە و فیلم کارتۆنی خۆشیشمان بۆ ئامادە کردوون و هەروەها لە سەعات چواریشەوە بۆ پێنج بەرنامەی ژیر و دیاری دەست پێەکە یاخود با بڵێم بەرنامەی من و وزی تەڵە و دادتار لینا ئەم کاتت باش دادە ماری. ئەم کاتەی تۆش باش چۆنی؟ زۆر خۆشحاڵم کە لەگەڵت قساکەم. منیش زۆر زۆر خۆشحاڵم. ئەی باشە لە کوێوە لەگەڵمانای؟ لە کێوە لەگەڵمانای؟ لە کوێوە لەگەڵمانای لینا؟ لینا تۆ گوێ لەم نا؟ تۆ. گوێ لە منە لینا؟ لینا لینا گوێ لە منە؟ ئەوە چی بوو؟ وتم لینا لە کوێوە لەگەڵمانە یەکسەر پەیوەندیەکەی داخرایەوە. ئەو بۆچی هاوڕێکانم ئەمڕۆ پەیوەندیان داخرێتەوە؟ تۆ بڵێی بۆچی دابخرێتەوە؟ هیوادارم هاوکارانم بە خێراهی پەیوەندیەکی ترم بۆ وەربگرن. پێم خۆشە لەگەڵ مناڵانی هەم خۆم ئەمڕۆ بەتەنیام زیتەڵم لەگەڵا نییە تەواری هاوڕێشم لەگەڵا نییە پێم خۆشە مناڵانی هاوڕێمان لەگەڵما بن پەیوەندیەکانیان وەربگرێت دانەخرێتەوە. کێمان لەگەڵا کێمان لەگەڵا بام جارەیان دانەخرێتەوە کێمان لەگەڵا؟ ئەم جارە کەسمان لەگەڵا نییە ئەوە بۆچی ئەم ڕۆی لاتە با کەسێکمان لەگەڵە ناوی هەنی هەنی چۆنی هەنی هەنی چۆنی هەنی تۆ گوێو لە منە هەنی بۆچی من گوێبیستی هاوڕێکانم نابم بۆچی هاوڕێکانم پەیوەندیەکانیان بە ژۆر ناگیرێ هەنی هەنی بڵێ باشم با ئەمڕۆ دڵم خۆش بێت. باشم تۆ چۆنی؟ هەنی وەڵا بیامە زۆر زۆر دڵخۆش بووم هەنی چۆنی؟ باشی تۆ؟ من زۆر زۆر باشم ئەی تۆ چۆنی؟ منیش باشم سەلامەتی. هەنی زۆرم پێخۆشە کە ئەمڕۆ تۆ پەیوەندیەکە و بە باشی بەڕێوە چوو. منیش زۆرم پێخۆش بوو. من زۆر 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 زیاترم پێخۆشە. هەنی لە کوێوە لەگەڵمانای؟ لە سلێمانی. لە سلێمانیەوە ئەی لە چ گەڕێکێکی؟ ماڵتان لە چ گەڕەکێکە؟ توی مەلیک. لە توی مەلیکی ئەڵا نزیکی لە یەکەوە ئەزانی نزیکی لە ئێمەوە. ئێمە لای زۆرترمەی گوڵانی. ئەی هەنی پۆلی چەند بووی تۆ؟ پۆلی هەشت. پۆلی هەشت بووی؟ ئەمڕۆ ڕۆشتی بۆ قوتابخانە قوتابخانە خۆش بوو؟ بەڵێ زۆر خۆش بوو. زۆر زۆر خۆش بوو؟ بەڵێ. ئەی باشە خۆ بە باشی ئامادە کردووە بۆ وانەکانێ؟ ئەرەوەڵا شکور باشم. ئەی باشە من زۆر حەزم لێ ئەم پرسیارانە لە هاوڕێکانم کەم. باشە تۆ وتت پۆلی هەشتم و هەروەها وتت لەوانەکانیشما باشم چیتر ئەی باشە ئەمڕۆ کە ڕۆشتی بۆ قوتابخانە دنیا تەم بوو نەترسای؟ نەوەڵا نەترسام بە پاس هاتوچۆکەم. هەر بژی بەڵام ئەبێ ئاگەداری خۆ بی ئەو ڕۆژانەی کە دنیا تەم و هەورە بۆ نمونە ئەگەر لەسەر شەقامەکان پەڕیتەوە ئەو کاتە بێ زۆر بە باشی بە وریایی سەیری ئەم لاو ئەو لا بکەی بزانی هیچ ئۆتۆمبێلێکی لێ نییە باشە؟ بەڵێ باش. هەر بژی هاوڕێکەم. باشە تۆ هاوڕێو هەیە؟ بەڵێ. ناویان چییە؟ لەرێ و لارین. ئا ئەی سەعیەکەن بەیەکەوە؟ جار جار. جار جار؟ ئەی باشە ئەو کاتانە باشتری کە لەگەڵ هاوڕێکانتا سەعیەکە یاخود بە تەنیا؟ من خۆم حەز دەکەم بە تەنیا سەعی بکەم. ئا ڕاست دەکەی. ئەی باشە ئەی گەر هاوڕێکە پێویستی بە تۆ بوو پێویستی بەو بوو تۆ سەعی پێ بکەی و هاوکاری بکەی؟ هاوکاریەکەم ئەو کات. هەر بژی. ڕاست دەکەی هەنێک کات ئێمە پێویستە بە تەنیا سەعی بکەین ئەو کاتە سەرنجمان باشتر لەسەر وانەکەمانە وایە ڕاستە هەنێک کاتیش لەگەڵ هاوڕێکانمان هەموومان بە هەرەوەزی ئەتوانین وانەکان بەڕێوە بەرین بەڵام ئەو کاتانە باشترە کە بە تەنیاین و زیاتر سەرنج ئەخەینە سەر وانەکەمان وایە؟ وایە وەڵا. هەر بژی هاوڕێکەم. حەزەکەی پرسیاری تر لێکەم یاخود بچینە لای چەرخەکەمان؟ وەڵا با بچینە لای چەرخەکە. بچینە لای چەرخەکەمان ئادەی بزانین حەزە لە کام بڕگەیە هەنی گیان؟ با بیرکاری بێ. با بیرکاری حەزە لە بیرکاریە؟ وەڵا تۆزێ باشم. ئا هیوادارم بیرکاری بۆ دەربچێت چونکە منیش زۆر حەزم لە بیرکاریە. کەواتە با بەیەکەوە بڵێین. یەک. یەک. دوو. دوو. سێ. دۆزینەوەی بووکەڵەکانە، قەی ناکە فەرقی نییە، ئەویش هەر لە تەنیشت بیرکارییە وێ وایە؟ بەڵێ. باشە پێم خۆشە ئەو بڕگەیە زانی وایە؟ کام بڕگەیە؟ بڕگەی دۆزینەوەی بووکەڵەکان؟ تۆزێک لێ زانی. تۆزێک لێ زانی کەواتە با بۆ دووبارە کەمەوە بۆی باشتر لێی بزانی. ئێمە ئەم تەلەڤیزیۆنە چوارگۆشانەمان بۆتان داناوە لە ناویە بووکەڵە هەیە بووکەڵەی زۆر جوانەیە من زۆر حەزم لە بووکەڵەکانە پێویستە لەسەر تۆ لەم ژمارانە یەک تاوەکو هەشت دانێکیان هەڵبژێری بووکەڵەیەکە بۆ دەرەچێ باشە ئەم بووکەڵەیە لە مێشکی خۆتا بێ بیهێڵیتەوە ئینجا دوای ئەوە بۆ هەیە دوو جاری تر هەوڵ بەی ژمارەیەک بکەیتەوە یاخود جاری دووەم ژمارەیەک جاری سێمیش ژمارەیەکی تر باشە ئەبێت تۆ هەوڵ بەی لەو دوو جارە هەمان ئەو بووکەڵەیە و بۆ دەربچێت کە یەکەم جار بۆ دەرچووە. تێگەشتی؟ باشە ئێستا کەواتە با بەیەکەوە ژمارەیەک هەڵبژێرین. ژمارەیەک. ژمارە یەک. ئادەی بزانین ژمارە یەک چ بووکەڵێکی جوانی تایە. حەزەکەی پێ بڵێم؟ بەڵێ. زۆر زۆر حەزەکەی؟ بەڵێ زۆر. باشە بڵێ یەک. یەک. دوو. دوو. سێ. ورچە جوانەکەمان بۆ دەرچوو ورچی جەمسەری ئەو ورچەی کە حەزی بەناو بەفرە ئەو ورچەی کە حەزی بە خەوتنە ئەوە دەزانی تۆ؟ بەڵێ ئەزانم. ئەی باشە کەواتە ئەوە دەزانی پێم بڵێ ورچی جەمسەری چییە خوا؟ گۆشت. گۆشتە خوا بەس زیاتر حەزی لە شتێکی ترە. گیاندارێکە. ئاسانکاری و بۆکەم لە ئاوی شاژی. ماسی؟ ماسی ئافەرم تخوا چەپڵەیەک بۆ هاوڕێکەم لێبەن پێم خۆشە. باشە ئێستا تۆ بێت ژمارەیەکی ترم بۆ هەڵبژێری باشە؟ بەڵێ باش. ژمارەیەکی ترم بۆ هەڵبژێرە بزانین ورچە جەمسەریەکەی تیا دووبارە. ژمارە شەش. ژمارە شەش بزانین وایە ژمارە شەش چۆنی زۆر باشی ئایا تۆ ورچی جەمسەریت؟ پیشانی هاوڕێکەم ببەم بزانێ وایە باشە حەزەکەی ورچی جەمسەری بێ؟ بەڵێ. بەڵام بەداخەوە جوچکە جوانەکەمانە. بەڵام بێخەم بە تۆ جارێکی تر هەوڵم ماوە بۆ ئەوەی بزانین لە کام بۆکسەی ترایە ورچە جەمسەریەکە. باشە. بە ئەم جارە ژمارە سێ بێت. بە ئەم جارە ژمارە چەند بێت؟ سێ. سێ. حەزەکەی چۆنی چاکی لەگەڵ ئەوی شا بکەم؟ بەڵێ. باش. چۆنی؟ تۆرچە جەمسەریەکەی؟ ها جارێ پێی ناڵێم ئەبێ خۆی بیبینێ وایە؟ با بەیەکەوە بڵێین یەک دوو سێ. ئۆ بەداخەوە بەخت یاوەرە نەبوو بەڵام پێویستە تۆ دڵخۆش بیکەم بووکەڵە جوانانە و بینی وایە؟ باشە هاوڕێکانم پێم خۆشە لە سەرای بەرنمەکەوە سەیری بەرنمەکەمان بکەن بۆ ئەوەی کە ئەم بڕگەیەتان بۆ دەرچوو دووبارە وریا بن ها بزانن کە چی تیا بوو بۆکسی ژمارە یەک چی تیا بوو بۆکسی ژمارە دوو سێ نا ناخۆ نەمان نەکردەوە باشە پێم خۆشە پەیوەندێکی تر وەرگرم کێمان لەگەڵە هەورین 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 بە ئاسمانەوەیە کوانێ هەورین هەورین زۆر دوورە ئەدەی ئەدەی بزانین هەورین لە کوێوەیە تۆڵەی لە ماڵی زیتەڵە نەبێ هەورین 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 هەورین. بەخوا بەخوا حەز ناکەم لەوێش بێ، بەڵام با لە دەرگای زیتەڵە بین. زیتەڵە هەورین لەوێیە؟ زیتەڵە ژەماڵ نییە. چۆنی هەورین؟ چۆنی؟ باشی؟ ئەرێ جەوە چۆنە لەسەرەوە؟ باشی؟ بەڵێ باشم. هەورینەوە بۆ وەڵامم نەیامەوە. قەی ناکە دەی هەورین لە کوێوە لەگەڵمانای؟ لە ئاسمانەوە؟ هەولێر. لە کوێ؟ هەولێر. لە هەولێرەوە. بەسە هەورین هەولێر. ئەدەی وشێکی ترم پێ بڵێ بەهێ دەست پێ بکە. هێلین ناوی هێلین. کێ؟ ناوی هێلین. هێلینیش هەورین هێلین هەولێر سڵاو ڕێزمانەیە لێرەوە بۆ هەولێر. هەورین. بەڵێ. تۆ پۆلی چەنی؟ پێنج. پۆلی پێنجی؟ بەڵێ. پۆلی پێنجە. ئا ئەی باشە هەورین حەزەکەم لێو بپرسم لە چ قوتابخانەیەکی؟ دیموکراسی. لە کوێ؟ دیموکراسی. ها ئەی باشە حەزەکەی بەخێرایی بڕۆین بۆ لای چەرخەکەمان؟ بەڵێ. کەواتە با بەخێرایی بڕۆین بۆ لای چەرخەکەمان چەرخەکە ڕانەکەی. باشە با بەیەکەوە بڵێین یەک دوو سێ. هەورین زانین چی بۆ دەرەچێ هەورین پیرۆزە پیرۆزە هەورین گیان ئازیزانم ئێمە ئەڕۆین بۆ لای ناوبڕ و ئەگەڕێینەوە لاتان. ئەزانن کاتێک کە ڕۆشتم بۆ لای ناوبڕ من خەریکی چی بووم؟ دەی بزانم خەریکی ڕاهێنان کردن بووم ئەزانن بۆچی تەواری هاوڕێم وتی فێری گۆرانی تەکەم اینجا منیش ڕاهێنانمە کرد لەسەرەوەی کە گۆرانی بڵێمەوە بۆ ئەوەی کە تەواری هاوڕێم فێری گۆرانیم گۆرانی کردم ئەو کاتە نەچم بۆ لای بڵێم من نازانم بۆیە ڕاهێنانمە کرد مناڵە ئازیزەکانی هاوڕێم گەڕامەوە لاتان پێم خۆشە ژمارەکانتان بۆ بخوێنمەوە. ئەتوانن پەیوەندی بکەن بە ژمارەکانی 0770 460 9999 و هەروەها 0751 849 03 13. لەنیا؟ بەڵێ. چۆنی؟ باشم. زۆر باشی؟ من باشم ئەی تۆ چۆنی؟ منیش زۆر باشم. لەنیا لە کوێوە لەگەڵمانای؟ سلێمانی. لە سلێمانیەوە ئەی لە چ گەڕەکێکی؟ شەهیدانی ئازادی. لە کوێ؟ شەهیدانی ئازادی. شەهیدانی ئازادی. ها ئەزانم کوێیە. ئەی باشە پۆلی چەنی؟ بەڵێ. پۆلی چەنی؟ حەوت. پۆلی حەوتی؟ بەڵێ. پرسیارێکە لەکەم پۆلی حەوت خۆشترە یاخود پۆلی شەش؟ وەڵی سەوت زۆر جوان نایەت. حەزەکەی یەکسەر بڕۆین بۆ لای چەرخەکەمان؟ بڕۆین بۆ لای چەرخەکەمان؟ بەڵێ. با بڕۆین بۆ لای چەرخەکەمان. با بێکەوە بڵێین یەک یەک دوو دوو سێ. سێ. پۆلەکان پۆلی حەوتیش بوو بەینی خۆمان بێ کەواتە با بڕۆین بۆ لای پۆلی حەوت. باشە ئامادەی بێکەوە بڵێن یەک دوو سێ دووبارە؟ بەڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. پرسیارەکەمان ئەڵێ ئەمە زۆر بە خێرایی پرسیارەکە بخوێنمەوە. پرسیاری چوارەم ئەو زانستەیە کە گرنگی دەدات بە لێکۆڵینەوەی ئەو شتانەی کە دەکەونە دەرەوەی هەسارەی زەوی یعنی گرنگیەیە بەو شتانەی. کە ئەکەونە دەرەوەی هەسارەی زەوی. کەشناسی، گەردوونزانی، زەویناسی. کامیانە؟ ئەو زانستە چییە؟ ئەڵێ ئەو زانستەیە کە گرنگی دەدات بە لێکۆڵینەوەی ئەو شتانەی کە دەکەونە دەرەوەی هەسارەی زەوی، کەشناسی یاخود گەردوونزانی یاخود زەویناسی. بەس یارمەتیم بە. گوێ بگرە کەشناسی واتە پێداچوونەوەکە لە کاتێک کە باران بێ یاخود بەفر بێ ئەو کەشناسیە گەردوونزانی. دادا تۆ زۆر سۆت نایەت بەس من دانێک هەڵەبژێرم و تۆش یارمەتیم بدە. لە تەلەفزیۆنەوە گوێم لێ مەگرە پێویستە لە موبایلەکەتەوە گوێم لێ بگری. با گەردوونزانی بێت. گەردوونزانی بێ ئەدی بزانین ڕاستە؟ هەر بژی. دەست خۆش. قەت لەگەڵ هاوڕێکان زۆر زۆر دڵم خۆش بوو کە بووی بە براوە ئافەرم پێم خۆشە مناڵانی هاوڕێم کە پەیوەندیمان پێوەکەن ئەو بۆ شێوازە بە خێرایی وەڵام بەنەوە خۆتان شتەکان بزانن ڕاستە هاوکاریەکرێن بەڵام زۆر زۆریش نا چونکە ئێمەش زۆر شت نازانین پێویستە خۆتان زۆر ژیری وریا بن وەڵامەکان بزانن باشە؟ ژمارەکان بخوێنمەوە دووبارە نا زۆر زۆرم خوێنەوە دەقەی ناکە بە جارێکی تریش بخوێنمەوە نیە 0770 460 9999 ژمارەکەی تر بخوێنمەوە یا بڕۆم بۆ لای لینا با بیخوێنمەوە لینا تۆزێک بۆستا 0751 849 03 13 ئەتوانن پەیوەندی بکەن بەم ژمارانەوە ئێ ئینجا لینا چۆنی؟ ئەم کاتت باش دادە دادە ماری. ئەم کاتەی تۆش باش چۆنی؟ باشم دەستخۆشیتان یەکەم دەستخۆشی لە ژووری کۆنترۆڵەکەم. منیش دەستخۆشی لە تۆکەم کە ئاوا بە زمان پاراوی لەگەڵ نادوێی. زۆر سوپاس. تۆش زۆر سوپاس. لە کێوە لەگەڵمانای؟ چەمچەماڵ. لە چەمچەماڵەوە. هاوڕێی چەمچەماڵمان زۆرە ئەمڕۆ زۆر زۆرم پێخۆشە. ئەی باشە پۆلی چەنی؟ پۆلی پێنجم. پۆلی پێنجە. ئێستا پرسیارم لە هاوڕێی تریشم کرد. ئەو پرسیارەش لە تۆ ئەکەمەوە. پۆلی پێنج خۆشترە یاخود پۆلی چوار؟ پۆلی پێنج. پۆلی پێنج؟ بۆچی؟ بەڵێ. پۆلی پێنج بە ناوەکەیەوە خۆشە. ها تێگەیشتم تۆ حەزەکەی کەوا ساڵ بە ساڵ پۆلەکان ببینیت و وانەکانە باش بخوێنیت و دەربچی بۆ پۆلێکی نوێ. باشە ئەمە بە چیە کرێ بە بۆچوونی تۆ؟ خوێندن و کڕوکوتی و کۆشش و کۆشکی و. هەر بژی، پێویستە هەوڵ بەیت و تێبکۆشی بۆ ئەوەی لە وانەکان تا باش بی. بەڵێ. ئەی باشە حەزەکەی بڕۆین بۆ لای چەرخەکەمان یاخود شتی تر لێ بپرسم؟ باشە حەزم لە بڕگەی جیاوازی وێنەکانە. حەز منیش حەزەکەم ئەمڕۆ بۆ دەرچێ بەڵام ئەمە چەرخە پێویستە بەختی خۆ تاقی بکەیتەوە بەڵام هیوادارم جیاوازی وێنەکانە بۆ دەربچێ باشە ئەی باشە من حەزەکەم خوشک و براو هەیە وایە؟ چوار خوشکمان هەیە. باشە ئەتوانی ناوی خۆت و ناوی چوار خوشکەکەشتم پێ بڵێیتەوە دووبارە؟ باشە تۆ ناوت چییە؟ من ناوم لینایە. خوشکەکە و ناوی چییە؟ مەڕوا. خوشکەکەی تر ناوی چییە؟ دینا. ئەی خوشکەکەی تر ناوی چییە؟ سینا. تاو بۆ خوشکی تر نەما؟ چاو. چاوی هەمویان ماچەکە. ئەی باشە تۆ لەوان گەورەتریان ئەوان لە تۆ گەورەترن؟ من ناوەڕاستینەم. تۆ ناوەڕاستینەی. ئەی باشە یاریەکەی لەگەڵ خوشکەکانتە؟ ئەوان ئەخوێنن. ئەی باشە کاتی پشوو یاری ناکەن؟ بەڵێ کەمێ یاریەکەی. ئەی یاری چیە کرد؟ ئونو و زار و تر یاری خۆش. ئا ئەی ئافەرم کەواتە یاری بە مۆبایل و شت ناکەن وایە؟ نەخێر. هەر بژی زۆرم پێ خۆشە کە ئاوە خۆتان سەرقاڵەکەن بە یاریەکانی ترەوە جگە لە تابلێت و مۆبایلەکان ئافەرم هاوڕێکەم هەر بژی. زۆر سوپاس. ئامادەی بڕۆین بۆ لای چەرخەکەمان؟ بەڵێ. با بڕۆین بۆ لای چەرخەکە. دوو سێ. سێ. جیاوازی وێنەکان جیاوازی وێنەکان جیاوازی وێنەکان دۆزینەوەی بووکەڵەکان باشە پرسیارێک تۆ لە سەرەتاوە بینەری بەرنمەکەمان بووی؟ بەڵێ. کەواتە ئەو هاوڕێی تر بینی کاتێ پەیوەندی پێمانەوە کردوایە؟ ئەو هاوڕێ و کە دۆزینەوەی بووکەڵەکانی بۆ دەرچوو. کەمێکم بینی. هەنێکی و بینی؟ ئەگەر بوو بینیایە هاوکارت بوو ئەو بەشە. باشە کەواتە با بەیەکەوە ژمارەیەک هەڵبژێرین جگە لە ژمارە یەک. هەشت. ژمارە هەشت؟ بەڵێ. بۆچی ژمارە هەشت هەڵبژارد؟ حەزم لە ڕەنگەکەی بوو. ئەزانی چی تایە؟ حەزەکەی بزانی؟ بەڵێ زۆرم حەز لێیە. باشە جوچکەکەمانە جوچکەکەمان چۆنی سڵاو لەو هاوڕێیەوە بکە جوجەڵەی جوان جوجەڵەکانم جوانن هەمووی خڕ و خەپان من ئەو گۆرانیە باش نازانم زیتەڵەی زانی ئەی باشە ژمارەیەکی تر هەڵبژێری دوو. ژمارە دوو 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 ئەدەی با سێری بکەین بزانین ها ژمارە دوو ئەزانی چی تایە؟ ورچە جەمسەریەکە بێخەم بە هاوڕێکەم یەک جاری تر هەوڵە ماوە بۆی ژمارەیەک هەڵبژێری کاتە با دووبارە هەوڵ بینەوە. یەک ژمارەی تر با ژمارەکان بە جوانی ببینم هاوڕێم ژمارەیەکی تر هەڵبژێرە هاوکاریم دەکەی؟ منیش نایزانم نازانم لە کامەیە لەبەرەوەی سنوقەکان داخراون کە دەستی پیانە اینجا کرێتەوە ئەیبینم. سەیرکە هاوڕێکەم تۆ ئەم ژمارەیە و هەڵبژار جوچکەکەی تیا بوو ژمارە دوو هەڵبژار جوچکەکەی تیا نەبوو تەنها توانم بۆنە هاوکاری کەم ژمارە دوو هەڵ نەبژێریتەوە. ژمارە یەک هاوکاریم کە. ژمارە یەک ژمارە یەک ژمارە یەک ئەدەی بزانین پێت خۆشە بیگۆڕی؟ ئەمەشیانم بینی بۆیە ئەتوانم هاوکاری بکەم. ئێ باش. باشە ژمارەیەکی تر هەڵبژێرە. ئەوە کۆتا هەل بوو. ئەوەش لە بڕگەکەی پێشومان هاوڕێکەمان کردیەوە بۆیە منیش زانیتم. شەش. ژمارە شەش زانین ڕاستە؟ چۆنت زانی ژمارە شەش جوچکەکەی تایە؟ چاوفڵێک پیرۆزە. زۆر سوپاس. زۆرم پێخۆشە براوە بی هاوڕێکانم پێم خۆشە شتێکتان پێ بڵێم پێم خۆشە پێتان بڵێم من نازانم لەناو بۆکسەکانە چی تایە. دادچاری هاوڕێشمان نازانێ زیتەڵەش نازانێ بەڵام ئێوە ئەڵێن هاوکاریمان کە ئێمە زۆرمان پێ ناخۆشە کە ناتوانین هاوکاریتان بکەین لە بەرەوەی نازانین ئەزانن بۆچی پێم وت ژمارە یەک بگۆڕە بزانم ئەزانن لە بەرەوەی هاوڕەکەی تریشمان ژمارەیەکی کردو ورچە جەمسەریەکەی بۆ دەرچوو ها پرسیارم لێ کرد وتم ورچ لە کوێژی لە ناو بەفرا هەرە خەوێت و ماسیە خوا بیرتانە من ناتوانم دووبارە هاوکاری هیچ هاوڕێکی ترم بکەمەوە پێم خۆشە هاوڕێکم هاوڕێک لە پەیوەندی هەیە وابزانم ئەشی ناسم ئەیلا. ئەیلا؟ بەڵێ. من تۆ ئەناسم ئەزانی؟ منیش تۆ ئەناسم. ئەزانی تۆ کامە بووی؟ تۆ ئەوە بووی کە یەکەم پەیوەندی وەرگیرای، بەڵام بەداخەوە کارەباتان نەبوو. بەڵێ. ئێستا کارەباتان هەیە؟ بەڵێ. زۆر باشە، زۆرم پێخۆشە کارەباتان هەیە. کەواتە بەخێرایی بڕۆین بۆ لای چەرخەکەمان بۆی کارەباتان نەبڕێتەوە. بەڵێ. زۆر باشە، کارەبا مەبڕێرەوە. با بێکەوە بڵێین یەک، دوو، سێ. ئەیلا ئەیلا بزانین چی بۆ دەرەچێ. دووبارە هەوڵ بەرەوە، کەواتە دووبارە هەوڵینەوە. با بڵێین یەک، دوو، سێ. سێ. ئەیلای هاوڕێم. ها، دووبارە هەوڵ بەرەوە. ئەوە چییە؟ بۆچی دووبارە هەوڵ بینەوە، سێبارە هەوڵ بینەوە، چواربارەش هەوڵ بینەوە؟ با ئەم جارەش با بڵێین یەک، دوو، سێ. با ئەم جارە بە هەردوو دەست بیسوڕێنم بۆی دووبارە هەوڵ بەرەوە نەیەت. یەک، دوو، سێ. دووبارە هەوڵ بەرەوە مەیە. ئەدەی ئەمان چیە؟ دۆزینەوەی بووکەڵەکان. بڕۆین بۆ لای دۆزینەوەی بووکەڵەکان ئەیلا؟ بەڵێ. کەواتە وەرە با ژمارەیەک هەڵبژێرین جگە لە ژمارە هەشت و شەش و لەگەڵ یەکیش نا قەیناتانی یەک بڵێ. هەشت. سەیریکە پێم وتی ئەتوانی ئەم ژمارانە هەڵبژێری جگە لە ژمارە هەشت و شەش، لەبرێ هاوڕەکەی پێش تۆ زانیتی ئەوەیان بۆی دەرچوو وایە؟ بەڵێ. کاتە ژمارەیەکی ترمان پێ بڵێ. ژمارە چوار. ژمارە چوار. قازەکەی تایە چۆنی؟ قازە هارەکەی تیا تۆ قازە و خۆشەوە ئەیلا؟ بەڵێ. کەواتە با بە خێرایی ژمارەیەکی تر هەڵبژێرین بۆی دوانەکەی بدۆزینەوە، گوناحە بە تەنیایە. بەڵێ. ژمارەیەکی تر هەڵبژێرە بزانین. ژمارەیەکی ترم پێ ژمارە سێ. ژمارە سێ. ئادەی با بە جوانی بەڵێ. بیبینین. ژمارە هاوکاریم سێ. کە. ئۆه، ئەمە یەک هەوڵە لێ ڕۆیشت. گوڵەکەی تیا بوو. پێویستە جارێکی تر هەوڵ بەیتەوە. ژمارێکی ترم پێ بڵێ. یەک جار هەوڵە یەک جار هەوڵە ماوە، پێویستە تۆ بە وریایی و هەڵیبژێری ژمارەکە، چونکە من ناتوانم هاوکاری بکەم. زۆر باشە، ژمارێکی ترم پێ بڵێ هاوڕێکە. ژمارە پێنج. ژمارە پێنج. با بڕۆین بۆ لای ژمارە پێنج. با بێکەوە بڵێین یەک، دوو، سێ. خەری بوو بیرم بچێتەوە کام بووکەڵێەوە بۆ دەرچوو. بەداخەوە. پێویست بوو تۆ دوانەکەی قازە جوانەکەمان بدۆزیتەوە، بەڵام ئاساییە، ئەتوانی ڕۆژێکی تر پەیوەندیمان پێوە بکەیتەوە بۆی ئەم جاریان براوە بیت. باشە، زۆرم پێ ناخۆشە کە ئاوا هاوڕێکانم براوە نابن لە بڕگەکانە، بەڵام خۆشبەختانە ئێمە هەموو ڕۆژێک بەرنامەی ژیر و دیاریتان پێشکەشەکەین. بۆ نمونە ئەمڕۆ تۆ براوە نابی، ئەتوانی بەیانی پەیوەندی بکەیتەوە، بەیانی براوە نابی، ئەتوانی دوو بەیانی پەیوەندی بکەیتەوە. باشە دێنێ چۆنی؟ دێنێ چۆنی؟ باشم. زۆر باشی؟ بەڵێ. چەندێک باشی؟ زۆر زۆر؟ بەڵێ. دێنێ لە کێوە لەگەڵمانای؟ لە سەید سادقەوە. لە سەی سادقەوە. سڵاو و ڕێزم هەیە لێرە بۆ سەی سادق. سڵاوەکەم گەیشت؟ بەڵێ. زۆر باشە. دێنێ گیان، پۆلی چەنی تۆ؟ پێنج. پۆلی پێنجە. ئەی لە چ قوتابخانەیەکی؟ ناوی قوتابخانەکە و چییە؟ دکتۆر مستەفا زەڵمی. ها قوتابخانە و خۆشەوێ؟ بەڵێ. چونکە دڵ تیا دەسرەوێ. ئەی باشە پێم خۆشە هۆنراوەیەکم بۆ بڵێی هیچی بیر ماوە ئێستا؟ بەڵێ. زۆر باشە زۆرم پێ خۆشە یەکەم هاوڕێمان کە هۆنراوەمان بۆ ئەڵێ لەم بەرنامەیە. باشە هۆنراوەکەم بۆ بڵێ. وەرزش، وەرزشکردن پێویستە بۆ تەندروستی جەستە، جوڵەی بازوو، قۆڵ و پێ هێز بە لەشمان دەبەخشێ، هەتا پتەو بێ جەستەم ڕۆژانە وەرزش دەکەم، نابێ ئەندامانی لەش لە وەرزش بکەین بێبەش، بۆ دەروونێکی ئارام لەشێکی ڕێک وەک نەمام، وەرە هاوڕێی وەرزش بین تا هەمیشە دڵخۆش بین. هەر بژی چەپڵەیەک بۆ دێنەی هاوڕێم. دێنێ؟ بەڵێ. تۆ وەرزشەکەی لە ماڵەوە یاخود لە قوتابخانە کاتی وانەی وەرزش لەگەڵ هاوڕێکانتە؟ بەڵێ. زیاتر حەزت لە چ وەرزشێکە؟ بۆ نمونە یاری وەرزشیشمان هەیە تۆ تەزانین بۆ نمونە یاری دوو گۆڵی یاخود یاری باسکە تۆپی دەست ئەم شتانە حەزت لە کامیانە زیاتر؟ تۆپی پێ. تۆپی پێ یاری تۆپی پێ زۆرەکەی تۆ؟ بەڵێ. ئەی حەزت لە یاری باسکە نییە؟ ئێ با. ها من زۆر زۆر حەزم لە یاری باسکەیە. ئەی هیچ زانی دەربارەی یاری باسکە پێمان بڵێ زانیاریەک شتێک بۆی هاوڕێکانیشت بیزانن لە ڕێگەی تۆوە. زۆری لێ نازانم. ئەی زانیاریەکمان پێ بڵێ لەبارەی یاری دوو گۆڵی. پێویستە پاس بێن بە هاوڕێکانمان بۆ ئەوەی گۆڵ بێت. هەر بژی چەپڵێکی تر بۆ دێنەی هاوڕێمان. چەپڵە. ئافەرم دێنەی گیان زۆرم پێخۆشە هیوادارم مناڵانی هاوڕێمان کە ئاوا پرسیار لە هاوڕێکانمان ئەکەین بۆی زانیاریتان پێ بڵێن یاخود شتێک ئێوەش گوێی لێ بگرن و بە قسەی بکەن باشە باشە پرسیارێک تۆ چەند هاوڕێت هەیە؟ من بەڵێ دە. دە؟ بەڵێ. دە هاوڕێ کەواتە بەخۆشی ئەو دە هاوڕێ با بڕۆین بەلای چەرخەکەمان با بەیەکەوە بڵێین یەک دوو سێ. دێنێ دێنێ زانیاری گشتی بڵێ چی دێنێ؟ بەڵێ. من پێم خۆشە پرسیارە لێ بکەم لە بواری وەرزشی. بەدڵی خۆت. چونکە تۆ باشی لە وەرزشە یاخود ئەگەر حەزت لێ توام لە تەندروستی و زیندەوەر و ئەم شانەشەوە پرسیارە لێ بکەم. ئێ بەدڵی خۆت. بەدڵی خۆم ئەدی بزانین پرسیاری ئاسانی تیایە بەڵێ بەڵێ بێگومان باشە وەرزش لە یاری تۆپی پێدا زانیاریەکە لەسەر تۆپی پێیە یعنی تۆ زانی کە تۆپی پێ و ئەیان زانی کە تۆ لەسەر تۆپی پێ زانی تو بۆیە زانیارێکە لەسەر تۆپی پێ باشە ئەڵێ لە یاری تۆپی پێدا پرسیاری یەکەمە بۆ دەرچووە باشە باشە ئەڵێ لە یاری تۆپی پێدا یاریزان دوای وەرگرتنی چەند کارتی زەرد دەرەکرێت؟ ها هەڵبژاردنەکانە بۆ خوێنمەوە ئێستا یەک کارتی زەرد واتە یاریزانەکان لە دوای وەرگرتنی یەک کارتی زەردەوە دەرەکەن یاخود دوو کارتی زەرد یاخود سێ کارتی زەرد. دوو کارتی زەرد. ئەدەی بزانین وەڵامەکەی ڕاستە؟ چەپڵەیەک بۆ ئەم هاوڕێیەمان هەر بژی من. خۆم ئەمزانی وەڵامەکەی ئەزانێ لەبەرئەوەی زانیاری باشی هەبوو لەسەر یاری تۆپی پێ. باشە پێم خۆشە بۆچی کۆتا پەیوەندیە؟ من حەز ناکەم کۆتا پەیوەندی بێت. باشە سەنا. بەڵێ. چۆنی؟ باشم تۆ باشی؟ منیش زۆر باشم. ئەوە چی بوو؟ چەپڵێکمان بۆ لێبەن بۆ سەنا. دەی خێرا. زۆر باشە سەنا لە کوێوە لەگەڵمانای؟ لە سلەیمانیەوە. لە سلێمانیەوە لە چ گەڕەکێکی؟ بزانیم نزیکی لێمانەوە؟ بەڵێ. لە چ گەڕەکێکی؟ لە گەڕەکی ڕۆژهەڵات. ها من نازانم نزیکە لێمانەوە یاخود نا پێم بڵێن خێرە. بەس زۆر کزا دادە. ئێستا گوێ لێمە؟ ئێ ئێ ئا زۆر باشە. باشە سەنا پۆلی چەنی؟ پۆلی نۆم. پۆلی نۆ حەزەکەی بۆین بۆ لای چەلخەکەمان؟ بەڵێ. با بڕۆین بۆ لای چەلخەکەمان. با بێکەوە بڵێین. یەک دوو سێ. سەنا پۆلەکان سەنا وت پۆلی چەند بووم؟ پۆلی نۆ. پۆلی نۆ بووی. کەواتە با پرسیاری پۆلی نۆ بۆ بکەمەوە. با بەیەکەوە بڵێین. یەک دوو سێ. پرسیارێکی زۆر باشت بۆ هەڵەبژێرم پرسیاری چوارەم ئەڵێت ئەو کرۆمۆسۆمانەن کە هەمان ڕیزبەندی بۆ هێڵەکان و هەمان پێکهاتەیان هەیە. ئەوە پێناسەیە. پێناسەکە ئەڵێ ئەو کرۆمۆسان بۆچی لێم هەڵە بوو؟ پێویستە بە وریاییەوە بۆی بخوێنمەوە. ئەڵێت ئەو کرۆمۆسۆمانەن کە هەمان ڕیزبەندی بۆ هێڵەکان و هەمان پێکهاتەیان هەیە. وەڵامەکان وەڵامەکان هەڵبژاردنەکان. هەڵبژاردنەکان باشە. کرۆمۆسۆمە لێکچووەکانە یاخود کرۆمۆسۆمە لێک نەچووەکانە یاخود کەمە دابەشبوونە؟ کرۆمۆسۆمە لێکچووەکانە بەس هاوکاریشم بکە. ئەدی بزانین وەڵامەکەی ڕاستە؟ چەپڵێک زۆر زۆر سپاس پیرۆزە زۆر زۆرم پێخۆش بوو کە کۆتا پەیوەندیمان براوە بوو. هاوڕێکانم ئێوەش دەتوانن هەموو ڕۆژێک پەیوەندیمان پێوە بکەن بۆ ئەوەی خەڵاتی جۆراوجۆر ببەنەوە سپاسی سپۆنسەرەکەمان ئایکی وەکەین ئێ من لێرەوە کۆتایی بە بەرنامەکەمێنم.